بینەران خوێنەرانی بەڕێز ئەم کاتتان باش خۆشحاڵم لە بەرنمەیەکی نوێی دووتوێ بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد بمەوە بەڕێزان ئەم جارەش بە کتێبێکی گرنگ و کتێبێکی نایاب لەگەڵ دوو میوانی نایابەوە هاتوومەوە خزمەتی ئێوە بەڕێزان کتێبی ئەم جارەمان کتێبەکە بە ناونیشانی جەنگی شاراوە لە باکووری کوردستان ئەم کتێبە تێزی دکتۆرای دکتۆر کریستینا کویڤونەنە کە سۆسیۆلۆگ و توێژەرێکی فینلەندیە و ئێستا لە ستۆدیۆ لەگەڵمانایە و ئێستاژ لە هەمان کاتا لە سلێمانی دانیشە ئەم کتێبە کتێبێکی نایابە بە هەموو مانایەک لەبەرەوەی ئەو میتۆدانەی کە تایە بەکارهێنراوە بۆ توێژینەوە میتۆدی نوێن وەروە بابەتەکەش بابەتێکی گرنگە و ئەو زانارانەش و ئەو داتانی کە تیانە خراوتە ڕوو داتا و زانیاری گرنگن کریستینا کویڤونەن ئەکادیمێکی ورد و بە سەلیقەیە بەڵام لە هەمان کاتا بە ویژدان و مرۆڤ دۆستیشە ئەو کاتێک کە بە تراژیدیای کوردانی باکوور دەزانێ پێی وایە نابێت دەستەوسان بێ بۆیە دەزەکا بە توێژینەوە لەبارەیانەوە و پێشی وایە باشترین ڕێگا بۆ خزمەتکردنی ئەوان توێژینەوەی زانستی لەبارەی ڕەوشیانەوە ئەم کتێبە هەموو میتۆد و ڕێگە و شێوازانە ڕوونەکاتەوە کە تایە حکوومەت و ڕەگەزپەرستانی تورک بۆ تواندنەوە لە ناوبردننی کوردانی باکوور گرتویانەتە بەر ئەم کتێبە لە ڕووی میتۆد و شێوازەکانی لێکۆڵینەشەوە شاکارێکە لەبەرەوەی کە کۆمەڵێک وەک گوتمان ڕێوشوێن وەروە میتۆدی تازەی تیا بەکارێنراوە کە بۆ توێژەران و بۆ لێکۆڵەرانی ئێمە تازەن و تا ئێستا لە کوردستان و لێکۆڵینەوەی کوردیا و لێکۆڵینەوەی ئەکادیمی کوردیا بەکار نهێنراون کتێبەکە بۆ کۆمەڵناسان هەروەها بۆ ئەنسرۆپۆلۆژیستەکان بۆ ئەوانەی کە گرنگی بە بواری ئەنسرۆپۆلۆژیە هەروەها بۆ ئەوانەی گرنگی بە بواری مێژوو سیاست و تەنانەت بۆ ئەوانش کە گرنگن بەلایەنی تەندروستی کۆمەڵێک داتا وەروە کۆمەڵێک زانیاری و کۆمەڵە لایانی گرنگی خستۆتە ڕوو ئەم کتێبە بۆ خوێنەرانی ئاسایش کتێبێکی گرنگە لەبەرەوەی باز لە ڕەوشی برایانی ئێماکە لە کوردستانی باکوور کە لە چ دۆخێکی خراپاژین و ڕوبەڕووی شەڕێکی ناشرین بوونەتەوە ئێستا لە ستۆدیۆ هەردوو بەڕێزان کریستینا کویڤونەن نووسەری کتێبەکە وەروەها دکتۆر پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر یاسین زەردەشتی کە وەرجێڕ کتێبەکەیە ئامادەن بەخێراتنتانەکەی بەخێر بن کریستینا بەخێر بێی بۆ بەرنامەکەی من و بۆ کوردستانیش ئەمەوێت لەسەر ئەم کتێبە بۆم قسە بۆ بکەیت ینی چۆن بوو تێزی دکتۆراکەت کە لەم کتێبەیە چاپ بووە تایبەت کرد بە کورد و بە تایبەتیش کوردستانی باکوور It was in the 90s. I had graduated masters in sociology, and I wanted to make a doctoral dissertation about the Kurdish refugees in Finland. In 1997, I traveled for the first time to Kurdistan, North Kurdistan, during Newroz. And then I realized that the real problems are there, not in the refugee community in Europe. So I wanted to understand what's going on there. Yes. پێش نامەی دکتۆراکەت پێش تێزی دکتۆراکەت هیچ زانارێکت لەسەر کورد هەبوو یا هەر بە شێوەیەکی ڕێکەوت کەوتیت بەسەر بابەتی کوردەکانە و توێژینەوەت لەبارەوە بە گرنگ زانی I had Kurdish friends in Finland, and that's how I got interested in the Kurdish question. The first journey was very important for me because in 1997, when I traveled to Diyarbakir and Zizre and Mardin and some other places, it was the first time in my life I saw the war. And I was very surprised that the European mass media does not write about it. And I got very much interested about the situation of the Kurds. حەزەکەم سەبارەت بە خۆت قسەمان بۆ بکەیت ئەو سەبارەت بە تێزی دکتۆراکات بوو کەمێک لەبارەی خۆتەوە قسەمان بکات ژیانت چۆنە ژیت ئێستا خەریکی چیت شتێکی لەو بابەت It's very difficult to be a researcher on the Kurdish issue because the European universities don't have Kurdology departments. I have all the time been doing other work when I was in Europe. I have
been working as a social worker and researcher, social worker and journalist. In Finland, I was never working as a researcher. Here in Kurdistan, I am working as a teacher, and I've been teaching both English and sociology. And now for 1 year, I have been writing a new book about the Kurds. زۆر باشە. سەبارەت بە لێکۆڵینەوە لەبارەی کوردەوە، ینی لە زانکۆ ڕۆژئاواییەکانە، لە زانکۆکانی خۆرئاوای، لە زانکۆکانی ئەوروپایە. یعنی ئێستەکەین لێکۆڵینەوە لەبارەی کوردەوە زۆر کەمە. تۆ توێژەرێک کە لە خۆرئاواوە هاتوویت لە وڵاتێکی هی ئەوروپیەوە هاتوویت، ینی هۆکاری ئەمە جێڕیتەوە بۆچی خۆرئاواییەکان توێژینەوە لەبارەی کوردەوە زۆر کەمەکەن وە گرنگ نییە بۆیان توێژینەوە لەبارەی کوردەوە بکەن. There are not many books, and Kurdology is a new research topic, but the Kurdish people know very much, and I have learned most by speaking with Kurdish people. Kurdish people can speak well, but they don't have the ability to write down. ئێستا کتێبەکەت کراوە بە کوردی و لە بەردەستی خوێنەرانی کووردا هەیە بە ئەوانی کە بە زاراوەی سۆرانی خوێندنەوە. سەبارەت بە وەرگێڕانە کوردیەکەی چێڵیت؟ I am very happy that my book is translated to Sorani, because I feel that the Kurds here in South Kurdistan don't know what is the situation of the Kurds in the north. So this increases understanding to their situation. And there is many similarities between the situation in Iraqi Kurdistan and Turkish Kurdistan. So it's good that people know more about that. سپاس بۆ تۆ ئەگەڕێمە وڵات ئەچمە لای پرۆفسۆر یاریدە دکتۆر یاسین سەردەشتی. ئەمە دکتۆر دەستخۆشیت لێکەین بۆ وەرگێڕانی ئەم کتێبە خۆشت تقریبا لە پێشەکە ئەماشت پیاوە کتێبێکی نایەبە تێزێکی دکتۆرە زۆر ڕۆی گرنگی هەیە، یعنی ئەتوانین زیاد لە ڕەهندێک لەلایەنێک دەستنیشان بکەین بۆ گرنگی ئەم کتێبە. چیرۆکی تۆ لەگەڵ ئەم کتێبە چۆن ئەم کتێبەت بینی و پاڵنەرەکانی وەرگێڕانی شت ینی بەنسبەت تۆ چی بوون ینی؟ بەڵێ بەڕاستی من تا ئێستا ئەمە یەکەم کتێب نییە کە لە زمانی ئینگلیزیەوە وەرم جێڕاوەتە سەر کوردی. پێشتر چەند کتێب کارم لە چەند کتێبێکی ترا کردووە لەوانە بیرۆرەکانی کاپتن لاین و نامەی دکتۆراکەی وەدیعجۆی دەکە لەسەر جوڵانەوەی نەتەوایەتی کووردە و هەروەها کتێبەکەی گاریستانس فێڵز بە ناوی کوردستانی عێراق و کتێبێکیشم بۆ خۆم لەسەر تورکیا وەرجێڕاوە. بەڵام ئەم کتێبەی خات و کریستینا بە بڕوای من کاتێکە بینیم و خوێنمەوە ینی بۆ دوو جار خوێنمەوە بە یەکێک لە کتێبە زۆر ئەکادیمی و زۆر بایەغدار و گرنگەکان هاتە پێشچاوم و لە کاتی خوێندنەوەی هەستەکەی کە کۆمەڵێک زانیاری زۆر ورد و زانیاری زۆر نوێی تێدایە سەبارەت بەو ململانێ بەرفراوانەی کە لە باکووری کوردستان بە درێژایی چەندین ساڵەگەلی کوردمان ڕوبەڕوویە بێتەوە و لەم کتێبەیە زۆر بەباشی ماهیەتی دەوڵەتی تورک و سیاسەتی دەسەڵاتدارانی تورکت بۆ دەردەکەوێ و چۆنێتی گرتنەبەری ئەو سیاسەتە بۆ قەڵاچۆکردنی کوردان لە باکووری کوردستان. بەڕاستی وای لێ کردم کە تاموچێژی ئەم کتێبە شتێکی نوێ بێ بۆ من و لەگەڵەوەشە کاتێک کە من شتێکی زۆر ڕێک و پێک و باش ئەبینم و خوێنمەوە چێژی لێوەردەگرم کاتێ بە زمانی ئینگلیزیە پێشم خۆشە ئەوانەی کە زمانی ئینگلیزی نازانن لە هاونیشتمانیانی خۆمان دیدەیان بەم زانیاریانە شاد بێت و بتوانن سەبارەت بۆ ڕاستیانەی کە لەو کتێبەدا هاتوون بەو زانیاریە نوێیانە و بۆ شێوازە ئەکادیمیە ڕەسەنەی کە نووسەری کتێبەکە بەکاری هێناوە بتوانن سوودی لێوەربگرن. بەڕاستی ئەم کتێبە بە بڕوای من لە چەندین ڕێگاوە دەتوانرێت بۆ کتێبخانەی کوردی، بۆ نووسەرانی، بۆ خوێنەرانی کورد، بۆ ئەکادیمیستانی کورد
و بۆ ئەوانەی کە بایەخ بە هەلومەرجی سیاسی و ڕەوشی کۆمەلگاکەمانەدەن بە سوود بێ چونکە شێوازی نووسینی کتێبەکە و هەروە ئەو زانیاری کە تێیدان و هەروەها ئەو داهێنانانی کە لە بواری تیۆرکاریە کاری تێگراوە ئەمانە شتی نوێن کە وای کردووە کتێبەکە شایانی ئەوە بێ وەرجێڕێتە سەر زمانی کوردی و دکتۆر خۆت پسپۆریت لە باری مێژووە بەڵام کتێبە بە ئەندازێکی زۆر تێکەڵێکە لە میتۆدی سۆسیۆلۆژی لەگەڵ ئەنتروپۆلۆژیە ئەنی ئاسایی بوو بۆ تۆ کە یا ئەو چه ئاستەنگێکی بۆ دروست کردی ئەم بڵێ ئەم جیاوازی پسپۆڕیە لە بینی کتێبەکە بابەتی کتێبەکە و پسپۆڕێکی خۆتە هیچ ئاستەنگێکی دروست کرد بەڕاستی مێژوو ئەوانی کە مێژوو خوێندنەوە تایبەتمەند لە مێژووان بە تەنها لەسەر زانیاریە ئاسایەکانی مێژوو نابێ بوەستن بەڵکو زانستی مێژوو پەیوەندی هەیە بە زۆر لە بوارەکانی تری زانستە مرۆڤایەتەکانەوە بە تایبەتی کۆمەڵناسی و هەروەها سیاست و هەروەها تەنانەت ئابووری لەبەرەوە ئەو کەسەی کە کار لە وەرجێڕانی کتێبێکی وادا دەکات بۆ ئێمە وەکو هەم مێژوون و وەکو بایەخدار بەکاری وەرجێڕان و زمان کۆمەڵێک شتی نوێ دێتە پێشەوە کە دەبنە ئاستەنگ بۆ کاری وەرجێڕان بە تایبەتی کە زمانی کوردی ئاستی پەرسەندنی زمانی کوردی لە ئاستێکی دیاری کراوایە کاتە تۆ کتێبێکگەیەنی لە بوارێکی کە بە زمانێکی پێشکەوتو نووسراوە لە کۆمەلگایەکی پێشکەوتووە باز لە تیۆری پێشکەوتو دەکا ئەمانە لە کاتی بەکارێنانی چەمکەکانە و داتاشینی هەندێک چەمکی نوێ بۆ زمانی کوردی تۆ ئاستەنگە دێتەڕێت بێ بە کاراییەک و توانایەکی باشەوە ڕوبەڕووی بیتەوە بەڵام ئەوەی گرنگە لەم حاڵەتەدا ئەوەیە کە مەسەن لەم کتێبەدا لە ڕووی سۆسیۆلۆژیەوە لە ڕۆی و هەروەها قسەکردن لە تیۆری پێشکەوتوی سەربازیەوە و هەروەها قسەکردن لە چەمکەکانی تەندروستی ئەمانە بۆ خۆی بە تایبەتی کاتێک باز لە نەخۆشیەکان و هۆکاری نەخۆشیەکان و کۆمەڵێ چەمکی ترەکە کە لە بواری پزیشکیە هەیە ئەمانە کۆمەڵێک چەمکن کە بۆ وەرجێر گۆزێ ئاستەنگ ئەم کتێبە طبعاً خوێنەرانی بەڕێز و بینەرانی بەڕێز ئاگادارکەم کە ئەم کتێبە کە ئێستا هەنووکە بەدەستمەوە نزیکەی هەفتەیەکە بێ کەوتۆتە کتێبخانەکانەوە خانەی وەرجێڕان کە بەڕێوەبەرێتێکی سەر بە وەزارەتی ڕۆشنبیریە لە سلێمانی چاپی کردووە کە لە حکوومەتی هەرێمەوە بڵین سەپۆرتەکرێەوە پشتگیری دارایی یەکرێ کتێبەکە نرخەکەی 3500 دینارە ئەو بەڕاستی کە نرخێکی زۆر نییە کتێبەکەش خۆی بۆ خۆی کتێبێکی ئەجگار گرنگە زمانەکەشی ئەوەی کە من خوێندومەتەوە هیوادارم ئێوەش بیخوێنەوە بۆی هەمان شایەتی بۆ وەرجێڕەکەی بن کە بە کوردێکی ئەجگار پارە و وەرواز عرە بەڵێ سەلیس بە کوردێکی زۆر سەلیس تەرجەمە کراوە کە پەڕە بە پەڕە چێژ لە خوێنەوەکەی بینی لەگەڵ ئەوەیە کە لێکۆڵینەوەکی ئەکادیمیە دکتۆر ئەوی من ئاگادار بم تۆ بۆ تەرجەمەکان دێجار بۆ بەرابری بۆ وشێکی بەرابەرە کوردیەکە بەبزانم 2 ساعت 3 ساعت گەڕاویشتی لەو بابەتەن بیست ئەنی هیلاک بوون لەگەڵەوەی کە دەستخۆشی دەکەن هیلاک بووی بەدەست وەرجێڕانەکەی پێم وابێ ماوەی 6 مانگی خەریکی بەڵێ بێگومان بەڕاستی کارکردن و وەرجێڕان لەم جۆرە کتێبە توانایەکی زۆر باشیەوێ و دواتر تەحملێکی زۆر باشیشیەوێ بۆ ئەوەی کە ئینسان بتوانێت لە کتێبێک کە بە زمانێکی ئەکادیمی و بە زمانێکی بیانی نووسراوە وەرجێڕی بۆ سەر کتێبی کوردی وەکو وتم هەندێک بوار هەیە کە قسەی لێ دەکرێت کە لە لای ئێمەی کوردێشتا قسەی لێ نەکراوە یاخۆت بە شێوەیەکی ورد نەچوونەتە ناو قوڵایی بوارەکەەوە ئەمانە لە ڕووی چەمکەوە ئێمە لاوازی زمانەکەمان تا ڕادەیەک ئەو چەمکانەی نییە و لە کاتی داتاشینی ئەو چەمکانە بێگومان وەرجێر تووشی ئاستەنگە بێ و پێویستە زۆر بەوردی و زۆر بە ئاگاوە ئیش بکا بۆی بتوانێت ئەو نەسەی کەوەری دەجێڕێت زەرر بە ویستی نووسەرەکە نەگەیەنێ یا بە ماناکەی تێکستەکە بە شێوەیەکی گونجاو پێشکەش. سوپاس دکتۆریان دێمە لای کریستینا. کریستینا تۆ بە چ میتۆدێک لەم کتێبەیە ئیشت کردووە چکە کاتێک کە کتێبەکە خوێن تۆست دەکەین کە بە میتۆدێکی تازە لە بواری سۆسیۆلۆژی بە ئەندازەیەک وابزانام ئەنتروپۆلۆژیشت بەکارهێناوە.
I feel I developed my own methodology because I wanted to understand the suffering of the civil people, and the theories what I read, they were not suitable. So I made a combination of different theories. Most important is low-intensity warfare and frozen conflict and cultural genocide. Low-intensity warfare means a war which you cannot see. It's hidden war. And frozen conflict means a conflict which is not found a solution, but sooner or later it's coming back. And cultural genocide is one level, one category of genocides. And you said about the language that it's not heavy language. So I work also as a journalist. And I write in a journalistic style even when I write academic text. So I have got criticism that my text is not enough academic. But I feel it's so that even when you write a research book, it should be so that everybody can read it, not too difficult language. Yes. ئەگەر سەیری کتێبەکە بکەین کتێبەکەی تۆ جەنگی شاراوە لە باکووری کوردستان کە تێزی دیکتۆراکەشتە هەست بە لایەنگیرین هەست بە تەعاتوفێک لەگەڵ کورداکەین ئایا ئەمە لە ڕووی میتۆدیە و لە ڕووی میتۆدی سۆسیۆلۆژی و ئەنثروپۆلۆژیشەوە بە لایەنگیری لە قەڵەم نادرێت کە زەرە لە لایەنی ئەکادیمی بوونی هی تێزەکەت بە؟ Now, if the translator can repeat the question, I didn't quite get the question. Translator. ما بس مويكا لا تيزي دكتورة كتا بأندازيكي زور يعني هاوسوز بوي لقال كوردا هاوسوز بوي لقال أم قضي كوردا بيمو لروي ميتودي سوزولوجي وهي أنثروبولوجي وكيكيك لداوكاريكاني ميتودويتو بيلان بيدوجونيد بويكا توجينو لباري تشوكي هزناكي لمروا زەرەرێکت گیانەوە بە تێزی دکتۆراکەت؟ I have Kurdish perspective in this research, and I explain it clearly that I have the perspective of the victim, and the traditional historical writing is called, it's neutral and it's objective. But I feel that when there is a conflict, so there is always two perspectives. And it's good to say what perspective you have. Because very often when you explain the war, the perspective is the perspective of the one who is winning the war. And if it is the victim's perspective, so then it looks different. But when this is my doctoral dissertation in Helsinki University. So when I presented it, so some people from Turkey were protesting against that. And they sent letters to Helsinki University that here is not the objective perspective, that I'm telling it from the side of the Kurds. But I have written there that if the Turkish army disagrees with my book, so they can tell their own side of the story, how they destroy the Kurdish villages in Turkey. Yes. سەبارەت بە بێلایەنبوون لە دۆخێکی وایە کە ڕژێمی وەکو ڕژێمی تورکیا یەک دنیا ئیمکاناتی لەبەردەستایەوە خەریکی ئیتنۆساید و لە هەندێک ڕۆتوانی بڵێن خەریکی جینۆسایدی هی گەلی کووردە لە کوردستانی باکوور ئایا بۆ لە دۆخێکی وایە توێژەری بواری سۆسیۆلۆژی توێژەری ئەنثروپۆلۆژی ئەسنۆلۆژی
تا چەند ئەتوانێ بێلایانی خۆی ڕاگرێت ئایا بێلایان بوون ئەوەیە کە تۆ هەردوو وچە نەزەرەکە دوو پێرسپێکتیفەکە وەرگریا ئەوەیە کە ئەبێت یەکێک لە لایەنەکان وەرگریت. I take it from the Kurdish side, but the situation in Iraqi Kurdistan and in Turkish Kurdistan is different. Iraqi Kurds have had the right to publish in Sorani. They have written books. Here has been universities. Here has been education in Kurdish language. In Turkey, the official policy has been, until recently, that there are no Kurds in Turkey. There is no Kurdish language in Turkey because the Republic of Turkey is based on the Treaty of Lausanne in 1923. And there it is mentioned that Turkey has only some religious minorities, but no Muslim minorities. So the official policy in Turkey is that we don't have any Kurdish problem because we don't have any Kurds. And there is no need to speak about the Kurdish language because there is no such language in Turkey. So just to write that this is a real situation, so that is a perspective which is against the normal perspective in Turkey. But now the situation is a little bit changing, but not enough. تۆ توانیوتە لە تێزی دکتۆراکەتە وچە نەزەری قوربانیەکان بگەێنیە وچە نەزەری خۆت پێرسپێکتیفی خۆتت هین کردووە ڕوون کردوتەوە. What is my perspective? Sacrifice for myself or مەبەستمەوەیە تۆ تێزی دکتۆراکەت تەماشاکردنی ئەو دۆخەیە ئەو سچویشنەیە لە پێرسپێکتیفی خۆتەوە یا لە تێڕوانینی کوردەکانی باکوورەوە. I have not been able to make an academic career in Finnish universities because there is no research places for Kurdish researchers. But for myself, this has been very interesting. And that is the most important thing for me, when I can write about something which is interesting and which I feel that it's important. So it's for me, it's the most important thing, not earning money or making a good career somewhere. And I'm very happy with the choice that I have made. دکتۆر سواز بۆ تۆ کریستینا دێمەوە لای دکتۆر یاسین سەبارەت بە جیاوازی توێژینەوە با لەسەر وەرگێڕانەکە تێپەڕین قسە لەسەر وەرگێڕانەکە ناکەینیتر لەسەر جیاوازی توێژینەوە تێزێکی دکتۆرای وەکۆی کریستینا نووسێتی لەگەڵ ئەو تێزی دکتۆرانەی لای ئێمە هەیە ینی ئێمەیان بینین بە کتێب بڵاو بنەوە دێکیان لە ڕەفەی کتێبخانەکانی زانکۆیان بینین بەڕاستی ئاستی ئەم تێزی دکتۆرایە دکتۆر ئەگەر جەنابەت پێت ناخۆش نەبێت لەبەرەوەی خۆت لە یەکێک لە زانکۆکانی ئێمای زۆر ینی لیڤڵەکەی زۆر بەرزترە تواناکەی زۆر بەرزترە لەو تێزی دکتۆرانی لای ئێمە هەیە ئایا ماگەڕێتەوە بۆ ئەو مەهارەتانەی کە زانکۆکانی خۆرئاوا فێری قوتابیەکانیان یا ئەو کەسانەکەن کە ئیشی تیاکەن یا شتەکار پێویستە بە فزولیەتی شخصی ئەم کەسانەوە کە پێیان ئەوترێ خۆرئاوای. بەڵێ بەڕاستی ئەوە شتێکی حتمیە کە ئەو بێگومان جیاوازێ بینی لە بەڵێ جیاوازێکی ئێزگار گەورە هەیە لە نێوان ئەو تێزانەی کە لە زانکۆ پێشکەوتەکانی وڵاتانی پێشکەوتوو لە دەرەوە ئەکرێن لەگەڵ هەندێک لەو تێزانەی کە لە زانکۆکانی خۆمان پێشکەش دەکرێن بەداخەوە هەندێک جار ئەو تێزانەی لای خۆمان کەم جار تیای هەڵدەکەوێت کە تێزێکت بکوێتە بەرچاو کە بەتایبەتی ئەوەی کە من باسی یەکەم زیاتر زانستە کۆمەڵایەتیەکانە کە بە شێوازێکی وان نووسرا بێت لە ڕووی ئەکادیمیەوە و لە ڕووی داهێنانەوە و لە ڕووی پشتبەستن بە سەرچاوی زۆر پێشکەوتوو بتوانێت شتێکی نوێ یا داهێنانێکی نوێ یا مۆزوعێکی زۆر بایەغدار کە هەندێک
تاریشەکان ڕوون بکاتەوە یا ڕووناچی تیشک بخاتە سەر خاڵی زۆر گرنگ و خوێندنەوەی باخێکی گەورە بدا بە لایەنە ئەکادیمیەکە ئەو بابەتی کە کاری تێدا دەکرێت بێکمان مقارنەکردن لە بینی زانکۆکانی ئێمە و زانکۆکانی وڵاتانی پێشکەوتوو تا ڕادەیەک ئەبێ قسە لە کاریگەریەکانی بکرێ بە شێوەیەکی گشتی مێژووی ئەو زانکۆیانە لە کردنی کاری ئەکادیمی و هەروەها وەکو دامەزراوەیەکی فەرهەنگی چەسپاو لە وڵاتێکی دیموکراتیە کە ئازادی کاری سیاسی تێدایە و هەروەها ئەو کەسانی کە دەچنە بواری کارکردنی ئەکادیمیەوە خولیایەکی زۆر گەورەیان هەیە بۆ کارکردنەکەی خۆیان تەنها مەسلەی کاری ئەکادیمی بۆ ناوەکو کریستینا ژووتی بۆ ناوبانگ و بۆ پارە و بۆ هەندێک چونکە بۆ پارە خەڵک دەتوانێت لە بواری بیزنسا کار بکە بۆ مەسلەی ناوبانگ دەتوانێت بواری تر بگرێ بەس کاری ئەکادیمی بە تایبەتی کارێکی گرانە و خولیایەکی زۆر گەورەوەی بۆ ئەوەی ئینسان بتوانێت کارێکی گونجاو و کارێکی وا بێنێتەکایەوە کە شایەنی ئەوە بێت ئەنجامی بدەم. بەڕاستی ئێمە جیاوازیە بنەڕەتەکان لە بینی تێزێکی دکتۆرای لەم شێوە لەگەڵ تێزێک دکتۆرەکانی لای خۆمانە لە چیا بینی بڵێ لەوایە بینمەوە کە بەڕاستی ئێمە هەر لە سەرتاوە دامەزراوە خوێن ئەکادیمیەکانی ئێمە نە لە ڕووی تەمەنەوە و نە لە ڕووی بەڕێوەبردنەوە و نە لە ڕووی سەرپەرشتیکردن و بوونی سەرچاوە ڕەسەنەکانەوە و نە لە ڕووی دابینکردنی سەرپەرشتیاری بەتوانا و کاراوە بە هیچ جۆرێک ناتوانین مقارنەیان بکەین بە هەندێک لە دەستگاکانی یا زانکۆکانی تری وڵاتانی پێشکەوتوو لە دەرەوە. کریستینا ئاماژەی بە مەسەلەیەکە کە باسی تورکیای کرد کە ناتوانێت تەنانەت لە تورکیاش دراسی ئەکادیمی و هاوچەرخ و سەرکەوتوو سەبارەت بە تێزی کوردڵێ پێشکەش بکرێ بۆچی چونکە ئێمەزانی نێشێک لە گرنگترین فاکتەرەکانی کاری ئەکادیمی مەسەلەی ئازادیە ئەگەر ئازادی سیاسی و ئازادی فەرهەنگی و ئازادی کارکردنی ئەکادیمی ئەگەر زانکۆکانی تۆ سربەخۆیەکی یەجگار باشیان نەبێت لە ڕووی کارکردنەوە دیاریکرد و مەسلەی دووهەمیش مەسلەی خستنە بەردەستی سەرچاو زانیاریەکانە کە مەسلەکە ینی لە وڵاتێکە ئەگەر بێت و شەفافیت نەبێت چونکە ئەم کارکردانە تەنها بەسراوە نییە بە لایەنێکی زۆر بەرتەسکی دیاریکراوی مجەڕەدەوە بەڵکو پەیوەندی بە سەررجەم قسەکردن لە مێژوی کۆمەلگایەک هەیە کە لە سایی جەنجێکی ناوخۆ و ڕوبەڕووی ئتنۆسای دەبێتەوە کە ئەمە پێویستی بە دەستێنانی زانیاریە ئەو زانیاریانە هەندێک جار لە دەوڵەتێکە لە ئازادی تێدا نەبێت بەڕاستی دیموکراتی نەبێ و کێشەی ئەمنی هەبێ ناتوانێت ئەو زانیارانە ئەوەی زۆر سەرنجڕاکێشە لە کتێبی جەنگی شاراوە لە باکووری کوردستان بۆ من زمانەکەیەتی زمانێکی بێگرێ و گۆڵ زمانێکی ڕوون ئەوە زمانێکی تا ئەندازە نزیک لە زمانی سەحافیە چکە کریستینا خۆشیوتی ئەو لەگەڵەوەی سۆسیۆلۆگە لامان کاتە ئیشی ڕۆژنامەنووسیشەکە یعنی زمانێکی ساف و ڕوونەبینین وە کورد دەڵێ ینی ڕۆبەرت فیزگلێکێک لەو تارەکانی ڕخنە لە ئەکادیمیەکانە گرێڵێ کاتێک کە یان بینی مەجموعەیە جوملەی وایەن بە سەر و چاوتە هەر نازانی مەبەستیان چییە من ئەستەکەم ئەم زمانە لێرە ئەو زمانە نییە زمانێکی ڕوون و جوانە تۆ تێبینی لەسەر زمانی لێکۆڵینەوەکە چیە؟ بەڵێ تاوان یەشێک لە بەختی ئەم لێکۆڵینەوە ئەوەیە کە هەم نووسەرەکەشی و هەم وەرجێڕەکەشی هەردووشیان زمانیان زمانێکی پاکە زمانێکی پاراوە هەم نووسەرەکەی بە زمانێکی وا زۆر ئاڵۆز نەینووسیوە کە نەتوانێت معناکان یا بیەوێت لە پشتی دێڕەکانەوە معناکانی بە بەرامبەر بگەیەنێ و هەم ئێمەش کە وەرمانجێڕاوە هەوڵمان ناوە بە پاراوترین وشە تعبیل لە بۆچوونەکانی نووسەر بکەین و دێڕەکانی نووسەر بخەینە سەر کاغەت بەڕاستی زمان زۆر گرنگە بۆ دەربڕینی خولیاکانی مرۆڤ ئەو ڕاستیانی کە تۆ دەتەوێت قسەیان لێوە بکەی بە تایبەتی ئەو ڕاستی ئەگەر جاچە بە شێوەی ئەکادیمی بێ یاخود لە دەرەوەی مەسەلە ئەکادیمیەکان نابێ
و بەڕاستی خودی کتێبەکە کە ئەو زمانە پێم وابێ هەندەر بۆ تۆش بۆ وەرگێڕان بێگومان یارمەتی دەریژوە بێگومان یارمەتی دەربووە چونکە چەند زمانەکە سەلیستر بێ و پاراوتر بێ تێگەیشتن لە ئەو مانایی کە نووسەر دەیەوێت بیدا باشترە و وەرگێڕانەکەشی ئەگونجێت کاراسانیەک بێ بۆ پێشەوەی بچمەوە لای کریستینایەک یەکشتی تر کە سەرنجی من ڕاکێشێ لەم کتێبە ئەوەیە کە کریستینا توانایەکی لە ڕادە بەدەری هەیە بۆ توێژینەوە لەسەر کورد برادێک ئەو کتێبی خوێن بۆ هاوڕا بوو لەگەڵمان لەسەر ئەوە کە ئەوی دەگەرمە بیەی بە دەستگایکی توێژینەوەی کوردی ڕەنگە بە 100 توێژەری کورد لە ماوەی 5 ساڵی شاشی لەسەرکەوانە بە 100 توێژەری کورد نەکرێ ئەمە بەکەم دانانی توێژەری کورد نییە بەڵام هەستەکەین کریستینا بەڕاستی پاڵنەرێکی گەورەی هەبوو بۆ ئیشکردن لەسەر ئەم مەوزوع ڕاستە نازانم هاوڕای لەگەڵ من هاوڕام لەگەڵ جەناب تاکە بەڕاستی ئەمەش بۆچی ئەگەڕێتەوە بەڕاستی توێژەر لە دەرەوە یا لە زانکۆ پێشکەوتەکانی دەرەوە ئەگونجێت بەشێکی زۆر لە تەمەنی خۆیان بۆ کاری توێژینەوە تەرخان بکەن بۆ نمونەیە سەقان و کریستینا کە ماوەیەکی زۆرە لێرێ و بۆ کاری توێژینەوە هاتووە کەم جار توێژەرەکانی ئێمە ئەوەندە کاتێکی بەرفراوانی یا کاتێکی زۆری ژیانی خۆیان ئەتوانن تەرخان بکەن تەنها بۆ کارکردن لەسەر بوارێکی دیاری کراو طبعاً جیاوازی سروشتی کۆمەڵگاکان و بڕوای من هەم گەشەکردنی لایەنی ئەکادیمی لە دەرەوە و لە ناوە حاڵەتێکی و هەم دەست پێڕاگەیشتن بە سەرچاوە پێشکەوتۆکان و هەم ئەو تیۆرە نوێیانەی کە لە بەردەستی ئەوانان و چونکە ئێمە بمانێ و نەمانەوێ ئەوروپا وەکو لایەنی پێشکەوتنی شارستانی وەکو سنتەر بۆ مۆدێرنەی گەشەکردنی مۆدێرنە و بۆ داهێنان لە بوارە تیۆرەکان کە قۆناغێکی پێشکەوت و میتۆدەکان لە پێش وڵاتانی ئێمەوەن و ئەوەی کە ئێمە وەریەگرین زۆربەی جار سەرچاوەکەی لەوێوەیە و ئەگەر بتوانین بە شێوەیەکی ڕاستی ژوەرگرین هێشتا بەختمان هەیە کە بەداخەوە هەندێک جار وەرگرتنی ئەو شتانەش بە شێوەیەکی تەواوی دێمە لای کریستینا سەبارەت بە ڕۆڵی زانکۆ ئەوەی لە کتێبەکە سەرنجڕاکێشە بۆ من خاڵێکی تری سەرنجڕاکێشی کتێبەکەی تۆ بۆ منەوەیە کە باز لە ڕۆڵی خوێندەوارانی تورک وە زانکۆکانی تورکیاکەی ینی بە شێوەیەکی گشتی باس لەوەکرەوە لە ناو ئەکادیمیەکانی تورکە تەنها ئەکادیمیێک وەکو بێشکچی ئیسماعیل بێشکچیە بۆ کە دژی ئایدۆلۆژیای ڕسمی وەستاوەتەوە دژی جینۆساید و ئیتنۆسایدی کورد وەستاوەتەوە ڕۆڵی زانکۆ لەم ناوچەیە بە تێبینی بە تێڕوانینی تۆ چیەوە تا چەند گوناحیانەکەوێتە سەر ئەکادیمیەکان ینی تا چەند بەرپرسیارەتێکەوێتە سەرشانیان لەو کارەساتانی کە بەسەر میلەتانی وەکو کووردا دێ لە تورکیە You mean the universities in Turkey, how they are working? In Turkey, it's forbidden to make research about the Kurds. The university system is quite different in Iraq and in Turkey and in Europe. In Turkey, there is law which is protecting the unity of the republic, and another law which is that it's forbidden to insult the memory of Kemal Atatürk, the founder of Turkish Republic. So every research what is done in Turkish universities must fulfill these criteria. And the students and the teachers know, and researchers know what they can write and what they cannot write. If they start making research about the situation of the Kurds, it is against the unity of the Republic, and it means problems to the person who is doing it. But in that sense, so the universities in Turkey and here are different than that the researchers and the students there are making own research much more than here. Here, almost all students are making only bachelor degree, and they don't learn any research thinking or how to make research. In Turkey, they learn that, but there are some topics that they cannot write about. And it has led to such a situation that
when someone is writing about the Kurds, or like some sociological or health situation in Diyarbakir or Van or Mardin, they are writing in a very theoretical and difficult way that no one knows what they are actually saying. And so they are going around these rules that make forbidden to write about the reality of the Kurds. And that is, of course, no good research. Yes. سەبارەت بە ئەکادیمیەکانی تورک ئایا هیچ تۆ مامەڵەت لەگەڵا کردن بۆ چونیان چۆ بوو لەسەر ئەو بابەتەی کە تۆ ئیشی لەسەرەکەیت کەسیانت بینی کە پەیوەندی لەگەڵ کەسیانە هەبوو؟ When I collected information to this book, so I did it at the end of 90s, about 10 years ago, a little bit more than 10 years ago. So I met many doctors, because this is about the health situation. And I met people from the labor union and human rights organizations and Kurdish organizations and Kurdish associations, but not people from the universities, because I mean, in some conferences I met people from Turkish universities, and when I say that I'm writing about the Kurds, so they just run away from me. They are so afraid that someone is dealing with the Kurds. And when there is a Turkish conference, so the Turkish state is always sending there their own representatives who are following what their Turkish teachers and Turkish professors are doing. So they are not free. تۆ لە کتێبەکەدا دوو چەمکی زۆر بنەڕەتیت بەکارێناوە لە تێزی دیکتۆراکەتەوە لە کتێبەکە یەکێکیان جەنگی توندی نزمە ئاستە لەگەڵ ئیتنۆسایدا ئەگەر بۆ خوێنەرانی کوردی ڕوونکەیتەوە کە مەبەستە لە جەنگی توندی نزمە ئاست لەگەڵ ئیتنۆسایدا چییە بە کورتی؟ Ethnocide and what? جەنگی توندی نزمە ئاست. Low intensity warfare. They are two totally different methods. Ethnocide is one genocide method. Here in Iraqi Kurdistan, when people speak about genocide, they usually think that it's only Anfal or it's only mass killings. But there are many different methods of genocide. And ethnocide is like a ethnic genocide, forced assimilation. If the Kurds in Turkey would accept to become Turks, they are not killed. And there is no need to kill them because they are changing their ethnic identity and their language to Turkish. هەر ئەمەشە جیاوازی مامەڵەی تورک لەگەڵ ئەرمەنەکان و لەگەڵ کوردە ئەرمەنەکان یەکۆش بەڵام کوردی نەکۆش ئیتنۆسایدی کردن. Armenians are Christians. So when there was this Armenian genocide in 1915, at this time the young Turks who later led the Turkish Republic, so they wanted to assimilate all the ethnic minorities in Turkey. I mean, there is many other ethnic groups than Turks and Kurds. The others are Muslims, so in some generations they changed their language and they changed their identity. But because Armenians are Christians, so the young Turks, led by Kemal Atatürk, they think that it's not possible to assimilate them to Muslims. And I didn't reply this question about the low-intensity warfare. So it's a military strategy to win the enemy by taking away its logistic support. When the guerrillas were fighting against the army here and in Turkey, when all the villages are empty, there is no one who is helping the Peshmergas or guerrillas. بەڵێ من مەبەستم لە پرسیارەکەەوە بوو کە تورکەکان بە دوو شێواز بەبی دوو میتۆدی جیاواز مامەڵیان لەگەڵ کووردا کرد لەگەڵ کورد و ئەرمەنەکانە کرد ئەرمەنەکانیان جینۆساید کرد و سڕیانەوە لە ڕووی فیزیکیەوە بەڵام کوردەکانیان
تواندەوە هەوڵی تواندنەوەی کوردەکانیانە ڕاستەخۆ نانویست کوردەکان بکوژن ئایا ئەم قسەیە وایەوە تێزی دکتۆراکەی تۆش شتێکی لەم بابەتی تێ؟ I mentioned the situation of the Armenians and the Armenian genocide because it belongs to that period when Turkish Republic was established. But this is book about the Kurds, not about the Armenians. بەڵێ من ویستم جیاوازەکە بزانم جیاوازی مامەڵەکردنی تورک لەگەڵ کورد و لەگەڵ ئەرمەنە. After writing this book, so I have studied more this situation, and I feel that the Turks have a better national identity. The Kurds were in the 1920s, they did not have national identity. They had tribal and religious identity, and that's why they could not make cooperation well with each others. But the Turks had a clear national identity, and for the Turks, so they are unhappy that the Ottoman Empire collapsed. So they are feeling like they are descendants of the Ottoman Empire, and they are very sad that their superpower country disappeared. And they also have, I feel that nowadays the Turks are having an identity crisis because they want to be the superpower, the Ottomans, what they were several hundred years ago. But they have to accept that Turkey is just an ordinary country. And for the Kurds, so I feel that their national identity is developing now. But the process would have been much more easier if Kurdistan was not divided in the 1920s, when Turkey and Iraq were created, when the Ottoman Empire collapsed. So because Kurds were put to two countries, actually three, and Iran is the fourth. So it has been very difficult for the Kurds to develop mutual language, and I mean there is many dialects, but the language and culture is very different in different areas. بەڵێ سەبارەت بە پێشوازی کوردەکانی باکوور لە کتێبەکەت نازانم تا چەند ئاگاداری کتێبەکەتن وەک ئاشکرای هەندێک لە کوردانی باکوور یارمەتیان ناوید لە توێژینەوەکە تا بەس دوای ئەوەی کتێبەکەت بڵاو بۆ ئەوان بڵێن هەڵوێستیان چی بوو لەسەر کتێبەکەت؟ Can the translator repeat the question? پرسیارەکەی بۆ دووبارەکەنەوە. I feel that the Kurdish movement is developing well because now there is the modern technology, and Kurds get information from other parts of Kurdistan much more better than earlier. And the Kurds, especially in Turkey, are very political. So they are now building their national identity, and they are learning to make cooperation with each others. گرنگترینە و ئاستەنگ و کێشانەی کە تووشت بوون لە توێژینەوەکەتا لە تورکیا چی بوون؟ پێشما بێ ئێستا تۆ ڕەگەت لێ ئەگیرێ لێ بچیتە تورکیا، ینی کێشەی توێژینەوە لەبارەی کوردەوە لە تورکیایە چین بە شێوەیەکی گشتی کە تۆ بینیوتە بۆمان باس بکەیت؟ I feel that for me the most shocking thing was that the international community does not care that there is 3 million
refugees inside Turkey, and they are not getting international help. And it was the same situation in Iraq when Saddam destroyed the Kurdish villages here. And also at that time, the international community was silent. So I feel that they are responsible for the suffering of the Kurds. And when finding a rightful solution, so the international community should take care of its responsibility. So this was the negative thing, and if I say the positive thing from my personal perspective, so everywhere in Kurdistan, I'm very surprised to see how friendly the people are for me. It's really important to mention that to write this book or my other books or my newspaper articles about the Kurds, everywhere I have got help from the Kurdish people, and also here from the authorities of the Kurdistan government. So I have not been doing my work alone. All the time people are helping me. دكتور با بێم وڵای تۆ سپاس کریستینا سەبارەت بە ئەو کتێبە ئەوەی کە کاتێکی خوێنینەوە هەستکردنێک بە گوناه لە ناومانە ئەو ڕوژێندرێ ینی تورک و شێوازەکانی ئەو جەنگە شاراوی کە لە دژی کوردی باکوور بەرپیان کردو پێی ئەم کتێبە وای کردووە تەنانەت لە بینی دایک و باوک و مناڵەکانە وەرجێڕ هەبێ ینی یەکێک لەو چیرۆکانی کە لەم کتێبە هەیەوەیە کە کاتێک مناڵەکان لە خێزانەکانیان جاکرێنەوە برێن بۆ خوێندن لە بەشی ناوخۆیی جێگیرەکردن وایە لەکرێت کوردیان لەبیر بچێتەوە دوای دو ساڵ دایک و باوکیانان بینن کاتێک کە یەکترە بینن ینی ئەبێ متەرجیم لە بینیانە هەبێ مە چ دۆخێکی ینی دۆخێکی ئەجگار سووریالی و تراژیدیە لە هەمان کاتە بەڕاستی بەڵام لەمان کاتە ئێمە بینین لە کوردستانی ئێمە لە کوردستانی باشوور تعاتوفێکی زۆر گەورەی لەگەڵ کوردی باکوورانیەوە زۆر جاری سەرزەنشتی پەکەکاکەین کە بەم شێوازە شەڕ لەگەڵ تورکیاکە ئێمە لەوایە لەسەر حەقی نیاوەکو بەڕاستی زۆر ناحەقیمان کردووە زۆریش کەم تەرخەمی بەرامبەر بە برایانی کورد لە کوردستانی باکوور بەڵێ تاوان سەبارەت بە بەشی یەکەمی قسەکانی بەڕێزت مەسلەی دامەزانی دەوڵەتی نەتەوەیی یەکێکە لە گەورەترین ئەو کێشانەی نەکرد لە ڕۆژهەڵات بەڵکو لە ڕۆژ ئاواش زۆر کارەساتی گەورەی بە دوای خۆی داهێنا تەڵعاً لە ڕۆژ ئاوایە مازانین دەوڵەتی نەتەوە زادەی کۆمەڵێک گۆڕانکاری گەورەی ئابووری و کۆمەڵایەتی بوو بەڵام لە پرۆسەی دامەزانی دەوڵەتی نەتەوایەتیشا لەوێ گەورەترین کێشە کە ڕوبەڕووی دەوڵەت بۆ مەسلەی کەمینە نەتەوایەتیەکانن کە لە قۆناغێکا بوون نەگەشتبوونە ئەو ئاستەی شوناسی نەتەوەی خۆیان بەرەو پێش بخەن دەبینین دەوڵەتی نەتەوەی و ڕێبەرانی لە وڵاتانە بەرنمەیەکی گونجاویان یاخۆت چارەسەرێکی گونجاویان بۆ ئەو کێشانە نەدۆزیێ و ڕێگەی پشتگوێخستن و لە ناوبردننی ئەو کەمینانیان گرتە بەر ئەمە گەر بۆ ئەوروپا تا ڕادەیەک بچوو بێتە سەر بە نیسبەت ڕۆژهەڵاتەوە سەیرەکەین دەوڵەتی نەتەوە لە ڕۆژهەڵاتە بە جۆرێک پێشخراکە هەمان تێزی وەرگرتنی هەمان تێزی دەوڵەت نەتەوەی ڕۆژ ئاوایە لە کۆمەلگایەکە کە بە تەواوەتی لە ژمارەیەکی زۆر لە ئتنۆکان پێکدێن کە ئەم ئتنۆیانە هیچ شتێکیان هیچ کاتێک نیانتوانیوە بە شێوازێکی وا خێرا لە ڕووی ئابووری و کۆمەڵایەتیەوە تێزی نەتەوایەتی خۆیان یان دەوڵەتی نەتەوایەتیان بەرەو پێش بەرن وە گەورەترین کێشە لێرە نەتەوە باڵاکان باڵا دەستەکان وەکو تورک وەکو فارس ئەمانە لە ئەنجامی ئەو هروژمەی نەتەوایەتی ڕۆژ ئاوا و لە ئەنجامی هەندێک خولیایی کەمینەکانی خۆیان کەوتونەتە بینی بەرداشی ئەردوولاوە و جۆرێک لە شڵەژانی نەتەوەیان پێوە دیارە و لەسەر جەنگ و توندوتیژی و توانەوە پێیان داگرتووە و ئەمە بۆ خۆی فاکتەری دروستبوونی ئەو کێشەی کەمینیانەیە لە ڕۆژهەڵات و لە تورکیاش کە کورد یەشێکن لە گەورەترین ئەو کەمینانەی لە ناو دەوڵەتی تورکیاداکەن ژمارەیان 20 ملیۆنە ئەم 20 ملیۆنە لە سەرتاوە هیچ
مافێک بۆ مافێکی کەلتوری مافێکی زمانی مافێک بۆ ئەو ئتنیکە ڕەوان نەبینراوە و چارەسەری ئتنۆساید و قەڵاچۆکردن گیراوەتە بەر لەلایەن ناسیۆنالیستانی تورکەوە کە هەمان تیۆری دەوڵەت نەتەوەی ڕۆژئاوایان هێناوە و بە بەرجی دەوڵەتی عوسمانیان دابڕیوە. مەسلەی تر ئەوەی کە ئێمە لە لای خۆمانەوە ئەو هاوسۆزیەمان نییە بەڕاستی لە لای خۆمان ئەو دروستکردنی ئەو فەرهەنگە یا تێڕوانینەکان لە ڕێگەی میدیاکانەوە لە ڕێگەی کەناڵەکانی تەلەڤیزۆنەوە بەداخەوە ئێمازانین لە وڵاتانە دروستکردنی تێڕوانینەکان یاخود کارکردن لەسەر دروستبوونی یاخود بیرروڕا زیاتر لایەنی دەسەڵات وەری پابندێتی و ئەوان دروستکەرین بەداخەوە ئێمە تا چەندێک ینی خیانەتمان لەو پەیوەستە گێنێتەوەی کرۆ کە لە بینی ئێمە ئەوانایەکە کوردین لەوە کە ئێمە ڕاستە جۆرێک لەسەر بەخۆی و لە ئۆتۆنۆمیمان هەبوو بەڵام ئەوان ئەمە وەک دوا پرسیاریش تەوان ینی تا چەند هین بووین تا چەند کەم تەرخەم بووین لەوە بەداخەوە ڕاگەیاندنەکانی باشووری کوردستان و دروستکردنی ڕاکە ڕاستە و خۆ دەسەڵاتداران و حیزبە دەسەڵاتدارەکانی لێ بەرپرسە وابەستەیەکی ڕاستە و خۆی یا لە چوارچێوەی بەرژەوەندیە مادی و بەرژەوەندیە حیزبیە بەرتەسکەکانی ئەو ڕێبەرایەتی بووە لەگەڵ دام و دەستگا دەوڵەتیەکانی دەوڵەتی تورک و لە ئەنجامی ئەو ململانێ ناخۆی کە پێشتر لەگەڵ هێزێکی سیاسی وەکو پەکەکەدا هەبووە ئەم حاڵەتە وای کردووە کە ئەم بۆچوونە بە تەواوەتی بشێوێنرێ سەبارەت بە خەباتی سیاسی باکووری کوردستان و بە دروستکردنی ئەو تەعاتوفە کە ئەمە بە خۆی لە چوارچێوەی پیلانێکی بەرفراوانتردا من دەیبینمەوە و مەسەلەکەش لێرە زۆر کێشەکە لێرایە کە هەمیشە هەوڵ دراوە پەکەکە وەکو ماچی کێشەی سیاسی لە کوردستان پیشان بدرێ نەک وەکو کاردانەوەیەک بەو سیاسەتە نابەجێ و ئیتنۆسایت یا ئەو قەڵاچۆکردنە ڕەگەزەی کە دەوڵەتی تورک بە درێژایی 80 ساڵ گرتوێ تێبەر بەڕاستی پەکەکە لە باکووری کوردستانە کاردانەوەی ئەو سیاسەتەیە و پەکەکە نوێنەرایەتی و بەرجەستەی خەبات و مەقاومەتی باکووری کوردستان دەکات بەرامبەر بەو سیاسەتە خراپە بەرامبەر بەو وێرانکاری کە دەرحەق بە نەتەوەکەمان و دەرحەق بە براکانمان لە باکووری کوردستانە دەکرێت و بە بڕوای من پێشخستنی ئەو تێزەی کە پەکەکە سەرچاوی کێشەکانە و بێ ئاگاکردنی خەڵک لەو تاوانە گەورانەی یا لە ماهیەتی ڕاستەقینەی دەوڵەتی تورک و تۆماری تاوانکاری 80 ساڵی بەرامبەر بە کورد و بەرامبەر بە خۆدزینەوە لە پێشکەشکردنی چارەسەرێکی ڕاستەقینە بۆ 20 ملیۆن ئینسان بەلای من بە ئەندازەی تاوانکاریەکانی تورک بەشداریکردنە لەو تاوانکاریە. زۆر سپاس کریستینا، سپاس دکتۆر یاسین. ئێمە ئەڵلقەیەکی تر هەر تایبەتەکەین بم کتێبە هەر ڕۆژی شەمە لە هەمان کاتاوەتا 9:05 بە کاتی هەولێر قسەی زیاتر لەسەر کتێبی جەنگی شاراو لە باکووری کوردستانەکەین. سەرەتای ئەو بەرنامێش ئەگەڕێمەوە بۆ لای کریستینا. سپاس کریستینا، دکتۆرە کریستینا کویڤونەن و سەری کتێبی نایابی جەنگی شاراو لە باکووری کوردستان و سپاس بە وەرگێڕەکەشی دکتۆر یاسین زەردەشتی. تا بەرنامێکی تر کتێبێکی تر و کە هەر ئەم کتێبێ ئێستا هیوادارم ئەو کتێبە بخوێنە تاوەکو کاتێک کە ئێمە بەشی دووەم لە ئەم بەرنامەیە تۆمارەکەی. بەخواتان ئەسپێرم.